ببینن کێ هاتووە، ببینن ببینن. ئەڵڵا قوربانە بم. ها؟ ئەوە چیە سناپەکە؟ هەموو سلێمانی دیارە، هەموو سلێمانی دیارە سناپەکە. دڵ و گوڵ. قوربانە بم. قوربانە بم. قوربانی ئەزیز ئاکۆ گیان، وەڵڵاهی دڵم زۆر خۆش بوو کە جەنابتم. بەقوربان بەناوی هەموو سلێمانی و چاوە ماچەکەی. کا حەمەکە لە چیە؟ حەمەی کوا حەمە؟ کوا؟ ئەڵڵا حەمە مەلا. ئەوە زۆر شیرینە بەخوا. ئەوە کوا؟ حەمە مەلا. کوا؟ ئەوە مەلاکەی تۆ؟ ئەڵڵا ئەوە شەریفەکە. قاتل کوا؟ قاتل ئەو چۆ خوارێ. با بچین لێ قاتل قاتلەکان. ئێمە هەمیشە برایەکی. برای. قوربانە. ئەو ڕێمە برای. پێش ئێسناپ دەبێت تو برای من بووی، ئاگادار بە. قوربانە بم، قوربانم، خوا ئێوە لە من نەسێنێت، حورمەتم هەیە بۆتان. وەرە بەخێرهاتنم نەکردی لە سناپ، چۆنی؟ بڕۆ بەخوا پێش بەکەویت. ئەها و گوڵە، ئەها و گوڵە چەند مەشغوڵە، ئەها و گوڵە بێ ماسکەم. تۆ دەرنەچی لاچۆ کاکە. پێش بکەوە. دەست لە ناو دەستی یەک ئاوا. کاکە ئێمە ڕۆشتین. ئەوە ناچیە جەماعەت. ئەوەش ئەوە جەماعەتن هەموویان. ئێستا ئەچین یاریەکەکەی بەیەکەوە. باشە؟ بەڵام هەردوولا هەر براوە بین. هەردوولا براوە بین. ئەبێ. ئەمە هەردوولامان براوە. برایانە یەڵا. جەماعەت کلاسیکۆ دەست پێکات، یاری دۆمینە لە بینی من و خڕە و خاڵە سەرۆ و مەلایە. پشتیوان بەخوا ئێستا ئەو تەکێنم، پشتیوان بەخوا ئێستا بزانە ئەو تەکێنم. مەلا مەلاشە تەکێنم، مەلاشە تەکێنم. ئەگە گیرفانە ئەوە جەماعەت لەولاش ئەوان ئۆکەیەکەن، ئێمە دۆمینەکەین. من غارەیە شت نازانم، من عەدل بەس عەدل، ڕێکا و ڕێک، ڕێکا و ڕێک، ڕێکا و ڕێک. باشە خڕە حازری؟ خڕە عادلەوە کە بەس پولە نێوە پولە لەسەر ساحەکە، یاڵا لەسەر ساحەکە، هەردووکمان لە ساحەکەین. ها با ئێوە لە پێشەوە بن، با ئێوە لە پێشەوە بن، ئێمە لە دووە ئاگامان لە ئێوە. لەولا ئێمەش براوەی مەلا کویت. لا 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 لا، ئێمەش لەولا براوەی. ئەوە سەرۆکی ستافەکەتانە؟ ناوچی بوو؟ ناوچی بوو؟ قوربان دەبخانە، ئێمە برایەکین براکەم. هەردوو ها؟ ئێمە نادۆڕێنە، ئێمە قەت نادۆڕێن. ئەڵێم ئێمە ئای باڵم، ئێمە خەڵکی تر با بدۆڕێ. سەرەکی تۆ دڵی دڵ بە قوربانە بم. چ خۆی داماو کردووە، چ خۆی داماو کردووە، بۆ داماو نەکەی لای منە. توخوا توخوا یەک شت، وەرە با خۆم خۆیانی کەن، بچۆ ئەو شوێنەی خڕە، بچۆ شوێنی خڕە، با خۆم خۆ دوو قۆڵ. وەرە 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 لێ سازا ئەسا. ها کێ کێ؟ من ئەو نا زدادی ناکەم، زدادی ناکەم. ئێمە کاکە سلام علیکم، سلام علیکم، سلام علیکم. وەرە بە دەرەقەتی کەریەم، وەرە هەسە هەسە زۆردا هەسە، وەرە ئێرە بۆسە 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 بۆستە بۆسە. ئەو دوانتان حەکەم دوو خۆڵێکێ من ئەو. باشە ها کاکە تۆ ئەوێ ناوە، ئەو بەڵایە بەڵای دومین. هەستا هەستا. لەو بەسە باوکە ڕۆ. باباکۆ باباکۆ، کورە حاڵیان شڕە بابە جەماعەتی هەولێر. ئەیە ماریۆ خوا خاڵە حەوە مەلا حاڵیان شڕە سامەکە و زەمانە بابا. مەلا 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 وەڵا مەلا مەلا لە سەقسی خۆ نەمای وەڵڵای کاک سەرۆ لە سەقسی خۆی نەما وەرە ئێستا بەس بە یەکەم دەست 40 وەرە نا بەخوا 40 بوو 40 بوو وەڵا 40 بوو بەخوای. ئەوە 43 کاکە. کاک سەرکەوت تۆ دانی پیا بنێ وەکو مەلا ڕامەکە تکاو لێ نا گەمەی تازە بوو دۆڕای. نا والله ئەویش دۆڕا. هەمووتان داوەتی خۆمن. کاکە ئەم پیاوانە هاتوون لە هەولێرەوە. کاکە ئەم پیاوانە لە هەولێرەوە هاتوون پارەیان لێ بڕاوت خێرم بنووسێنا من بۆ مەلحەمە. نا ئێرە کارتی نیشتیمانیە خاڵەوە. ئاکۆ یعنی مەلاقات هەرچی ویستەوە بکە ئاکۆ یەک پارچە زێرە. قوربانێ بە قوربانێ بە بەلای گیان قوربانە حورمەتەیە جەماعەت. ڕاست نییە بەس بەم بڵێ. کوڕ بخوای لە خزمەتام قوربانێ بە ئەوە جەماعەت دەگەڕێنەوە خوایە بیانپارێزی جەماعەت ئێوەش دوعایان بۆ بکەن بە سەلامەتی بگەنەوە. قوربانم ئەوە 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 زێڕە نەو دۆزیەوە لە زێڕ میم ترشی بوو ها قوربانە بم کارەورامی بوو. ڕێکلام بەردەم شیروان و کۆل و مامە بە یەک جار شتەکە لە کۆل بۆ وەخت نازانی نا والله. لا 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 جوانی میرخال میرخال بۆ لە سناپا دەرم نەکرد وابوو ها تاو دەرتەکەم لە سناپ باش قوربانتان. نیشانەکەت بیرچۆنە؟ نیشانی خۆمە قوربانتان بم.